ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ساڵی چواردەیەم لە چوارچێوەی پڕۆژەی سمبولی نوور لە هەفتەی چالاکیی باڵاپۆشی لە سەنتەری ئیدارەی سۆران چەند چالاکییەکی لە بڵاوکردنەوەی پڕوشەر و شیرینی و بەخشینی سەرپۆش ئەنجامدا. ناوەندی سۆران ڕێکخراوی قوتابیانی کوردستانیش ئەم پڕۆژەی ئەنجام گەیاند بە دابەشکردنی سەدان پڕوشەر و سەرپۆش و شیرینی بەسەر ئەوانەی کە حیجابن لۆ ئەوەی زیاتر پابەند بن لەسەر حیجابەکان و ئەوانەشی کە حیجاب نین بۆ ئەوەی حیجاب بکەن و زۆر سوپاسی هاوڵاتیانیش دەکەین کە بە گڕوتینێکی زۆرەوە بەرەو ڕوومان دەهاتن. هەڵساوین بە ئەنجامدانی چاڵاکییەک بە بەخشینەوەی دیاری و هەروەها لەچک و هەروەها پرۆشەری سومبولی نور کە تێیدا ئەوانەمان پێشکەش بە خانمانی باڵاپۆش و ئەوانەشی کە نا باڵاپۆشن کردووە بەو ئومێدەی کە ئەوانەی کە تا ئێستا داخیلی ناو چوارچێوە یان بازنەی باڵاپۆشی نەبوونە بتوانن بێنە ناوی و ئەو فەرمانە خواییە بەجێ بێنن و ئەوانەشی کە شوکر لۆ خوا تا ئێستا باڵاپۆشن بتوانن لەسەر ئەو ڕێچکەیە بەردەوام بن. ئەم چالاکیەی ڕێکخراوی قوتابیانی کوردستان لەلایەن کچان و ئافرەتانەوە پێشوازی گەرمی لێدەکرێ و بەشێکیان لە ڕێی پڕۆژەکەوە بڕیاری باڵاپۆشی دەدەن. سوپاس بۆ خوای پەروەردیگار ئەمڕۆ لە بازاڕی شاری سۆران خەڵکێکی زۆر بەرەو باڵاپۆشی هات کە الحمدللە باڵاپۆشی فەرمانی خوای پەروەردیگارە ئێمە لەبەر هەموو ڕۆژەکان هەر پێویستە خۆمان داپۆشین بەڵام ئەو هەفتەیە کە داندرایە بە پێویستمان زانی چالاکیەکی وای تێدا بکەین کە الحمدللە خەڵکێکی زۆر بەرەو پیری باڵاپۆشی هاتن. بێگومان فەرمانێکی خواییە، ئێمەش وەکو ڕێکخراو هەوڵەدەین ئەو خوشکانە وشیار بکەینەوە کە باڵاپۆش نین بۆ ڕاکێشانیان بۆ باڵاپۆشی و بۆ ئەنجامدانی ئەم فرمانە خواییە، هوشیارکردنەوەیان لەم فرمانەی کە هێشتا لەوانەیە هەندێک خوشکان شارەزاییان نەبێت لەم فرمانەیە بتوانن شارەزایی پەیدا بکەن و ببنە باڵاپۆش. باڵاپۆشی ڕێز و فەرمانی پەروەردگارە و ناسنامە و تاجی ئافرەتی بڕوادارە، ڕێکخراوی قوتابیانی کوردستانیش لە ڕێی پڕۆژەی سمبولی نوور دەیەوێت خوشکان بە باڵاپۆشی و ئەو ڕێز و شکۆی ئیسلام لە ئافرەتی ناوە ئاشنا بکات. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ئیدارەی سۆران.